سلاوتان لبه خوشویستان، بخیر بن بو کورسی سی شارپ و اس کیو ال. من ناو محمد طایره. کورسیکم بو اماده کردون لسر اوی که چون بتوانین ویندوز فورم اپلیکیشن سیستم یک دروس کین با بکارنانی سی شارپ و اس کیو ال. کورسک سود او کسانی که باگراوندی کی کمیان لسر سی شارپ و اس کیو ال هی اتوان سودی لیور بگرن که تیدا سیستمی که در منخانه درست کن به شیوه که ساده. سرطا با درست کردن که ایمه پیویست من با عبید که با اشبه کردنی سی شارپ و هر وحد دیزاین کردنی فرم کن من ویژوال ستودیو دا بازین اینجا. امیش ویژنی زوره یک اگلو ویژنی که بکاری اینین ویژوال ستودیو 2019 و پیوستی که تر من با SQL که بریتیه ل SQL Server 2014 Express که ویش به همه شو ورژنی برستری هی بلام ل همی از ساده ترو با ایشی استای ایو باش بد 2014 که ایتی دوی او دزکین به دروس کردنی سیستمی که در مخانه ساده ل صفر و هر واحد جه بجه کردنی اپریشنگانی کرود و سیرچ و ریپورتینگ و کریستال ریپورت و لکوتایشا دوی تاو کردنی استابلش کردنی سیستم کمان واتا ام سیستم تو لشونه که دای انه ایشی پیب کد چون دای انه تو و ویلی اکید لشونه ایش بکد سا سرطا با دابازاندنی ویژوال ستودیو اچین گوگل و انوسین ویژوال ستودیو 2019 داونلود لیره یکم دانا کنونه که پیمانه لی ورژنی که کنی ویژوال دا بزنین بوله بروی خوی سا 22 بردسته بلام اما هر ایش به 2019 که اکین ساده ترو باشتره بو ایو که کلیگ لی 2019 اکین دانلود اکین پیویست اکاونتی مایکروسوفت هبه من اکاونتی مایکروسوفت اکی خومم کردو تا بم شوی لیره پرسنال من هی کمیونیتی من هی و انترپرایز من هی هر کمی کند دا بزنین که شدن بود روز نوی بلام انترپرایز و پرسنال که بیسته به کی اوید کی اکش هر لگوگل بنوسید ویژوالی 2019 پرودکت کی لیره بود یعنی لگید هوا اتوانی او کیانا بکر بینی بونمونه ما کی اکی انترپرایز ها بود 2019 بکری بینه ایشکت باید چشتان نبه هر کمی کن دانلود کن پنجانی به دانلود و انستالری که با دعوازید بم شوه اما دعوازید ویژوال ستودیو انستالر که اکی دو اما دو اکریت و لیر اگر دی قد بن من 2019 پیشتر انستالم کردو اگر بیم اویلیبل اول 2022 هی اتوانی دای بزینی ایو 2019 که تیایا و پیجی که لیم شوازه تا با گرید و وکو امی من سامن من بحثه وزانه 2022 دابازینم این عفو 2019 دابازینم بشیش اون با گرید و لیم بشه چیو چی حالا بجیرم .NET Desktop Development امده ابازینم و هر وها Data Storage and Processing ام دوانه لیلی کمو پنجانم به انستالاتا دابازید بم شوه همو انستالشنی ویژوال هر اوانه اگر دقیقه و بنامه من انستال دکن 2019 دا بزندو چیو چی تیه .NET Windows Development تیه و همان شوش Data Storage and Processing بزو دوانه دو به دوی او چی دا بزن SQL Server یعنی سین SQL Server 2014 Express Download Microsoft دوباره لیره اکینو و دانلود اکین لدانلود اکه چی دا بزینیم؟ اما این دا بزینیم اکسپریس ادوانسی 64 بید SQL اکسپریسی ادوانسی 64 بید 1.1 گیگه که کلیک لدانلود اکین این صحیح لدین و نیکست اکین بم شوه دای بزینیم دوی که دا وزی سمیلی رو پیشتر دام بزندو 2014 ام سیتاپت بود.
بەم شێوەیە چاوەڕێیەکەیت و سێتەپێکی لەم شێوازت بۆ کرێتەوانێ کە کلیک لە نیو SQL standalone installation ەکەین، لێرە ئەکسپت ەکەین و نێکست ەکەین. ئەگەر ئەپدەیت تووشت هاو ئەم دوو بەشەی سکیپی کەن تا ئەگاتە ڕوول. لە ڕوولەکانە چی تیایە سەلێکت ئۆڵەکەی هەر هەموو ڕوولەکان بە یەکجار ئینستاڵەکەی و نێکستەکەیت. یەتە خاڵی دوای ئەوە، لە خاڵی دوای ئەوە زۆربەتان تووشی ئەم کێشەیە بن، ئەڵێ ئەم سێرڤیس پاکە ڕیکوایرە. ئەو سێرڤیس پاکە بێ دابەزێنیت، من لە کۆمپیوتەرەکە ماتێنیە، ئەڵێم دۆت نێت مایکرۆسۆفت سێرڤیس پاکی 3.1 ئەمەت دۆت نێت سێرڤیس پاکی 1 ی مایکرۆسۆفت. کلیک لێرە ئەکەیت، داونلۆد ئەکەیت. بەم شێوەیە داونلۆد یەکەین. پاش ئەوەی کە داونلۆد بوو، ئەمە سێرڤیس پاکەکە داونلۆدمان کرد، ئینستاڵ یەکەین، چاوەڕێیەکەین تا ئینستاڵ ئەبێت. بەم شێوەیە کە ئینستاڵ بوو، لە بە سەرکەوتوویی ئینستاڵ بوو. ئێستا ئەگەر بچینە ناو SQL-ەکەمان، ڕیڕەن یەکەین، ئەبینین ئەڕواتە ئۆدیو. لێرە داوای ناوی ئینستانسێکە لێگاتەوە، هەر دیفۆڵتی خۆی بەکاربێنە MS SQL Server. پێویست ناکات هیچ ناوێکی لێبنی و کە نێکستەکەی چێتە خطوەی دوای ئەوە. سێرڤەر کۆنفیگریشنە لێرەش هەر نێکستەکەی تر، لێرە بەدواهەمی هەر نێکست نێکستە هیچی ناگۆڕی، هەر هەمی نێکست نێکستەکەی هەتا وەکو ئینستاڵ ئەبێت. من نامەوێت ئینستاڵی کەم لەبەرەوەی پێشتر ئینستاڵم کردووە، SQL-ێکی ترم ئینستاڵ کردووە. هەر نێکست نێکستەکەی تو دەزەکە بە ئینستاڵیشنی خۆی و SQL-ەکەش بە سەرکەوتوویی ئینستاڵ ئەبێت. بەم شێوەیەش کۆتایی بە ڤیدیۆیەمان هێنین. ئینشەڵا لەوانی داهاتوو دەزەکەین بە دروستکردنی پرۆژەکەمان لە سفرەوانێ و ڕۆژانە بەردەوام بن. لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن.